مۆڵەتەکەمان کامڵترە لەوانی تر یا گونجاوترە، لەبەرئەوەی ئێمە ئێستا سیستەمێکی کۆری تەتبیقەکەین، ئەو سیستەمە لە کۆریاش ئەوە تەتبیقەکرێت. دەرهێنانی مۆڵەت شوفێریم زۆر پێ باشە، لەبەرئەوەی کاتێک کە تووشی ڕووداوی هاتوچۆ بی ئەگەر مۆڵەت شوفێریت نەبێت تووشی سزایەکی قورستر دەبیتن. کەسانێک هەیە مۆڵەتەکەی تازە وەرگتووە، فۆرمەکەی تازە وەرگتووە، سەیارەش لێ دەخوڕی، کەچی سویجەکە ناو بەرچیتی. پشتێنەی دڵیان نەبەستایە، مۆڵەتت نییە، چ حەقێک بە خۆت دەدەی کە ئۆتۆمبیل لێ بخوڕی؟ تۆ بەرەنگاری حکومەتێک دەبیەوە کە غێرقانونی دەکەی. لەڕێ خۆم دەڕۆیشتم ئافرەتێک هاتە پێشم بەبێ مۆڵەتی شۆفێری هاتە پێشم منیش لێمدا دەم و دەست تەواو بوو. بەرنامەی ترافیک ئەمجارە باس لە گرنگی مۆڵەتی شۆفێری دەکات، چونکە یەکێک لە هۆکارەکانی زیادبوونی ڕووداوی هاتوچۆ دەگەڕێتەوە بۆ ئەو کەسانەی کە بێ مۆڵەتی شۆفێری ئۆتۆمبێل لێدەخوڕن، بە تایبەت ئەو کەسانەی کە تەمەنیان لە خوار تەمەنی یاساییە بۆ لێخوڕینی ئۆتۆمبێل. چونکە دەیان کەس لە دادگای شاری هەولێر سزادراون و زیندانی کراون کە بەشێک لەو کەسانە لە ئەنجامی ڕووداوی هاتوچۆ بوونەتە هۆی گیان لەدەستدانی مرۆڤێک. لە ئێستا زۆرێک لە خەڵکی ڕووی گلەیی و گازاندەکانیان ڕووبەڕووی پۆلیسی هاتوچۆ دەکەنەوە لەوەی چۆن ڕێگە دەدەن هەر کەسێک ئارەزووی مۆڵەت بکات و شۆفێرێکی خراپ و ناکارامە بخرێتە سەر شەقام. چونکە بە باوەڕی ئەوانەی گلەیی دەکەن ئەو جەنگەی سەر شەقام نابڕێتەوە و زیانەکانی زیاتر دەبن. ئەگەرچی لە هەرێمی کوردستان و عێراق لە ڕووی مەرج و سیستمی پێدانی مۆڵەت جیاوازی هەیە، بەڵام ئەو جیاوازیە وای کردووە نادادپەروەری لە پێدانی مۆڵەت دەرهێنان دروست بێت، لەوەی ئایا پێویستە شۆفێری کارامە و لێهاتوو چۆن جیا بکرێتەوە لەوەی شۆفێرێکی خراپ بخرێتە سەر شەقام. بۆ ئەم مەبەستە بەرنامەی ترافیک لە بەدواداچوونێکی ورد هەموو ئەو گرفت و کێشە و گلەییانە دەخاتە ڕوو، بەدواداچوونیان بۆ دەکات و ڕووی ڕاستی لایەنی کەمتەرخەم نیشان دەدات لە کەمتەرخەمی شۆفێر یان ئەو کەسەی کە دەیەوێت مۆڵەتی شۆفێری دەربکات یان لایەنی هاتوچۆ بەرپرسە لە زیادبوونی شۆفێری نا لێهاتوو لە شەقامەکان. ئێرە گرتووخانەی کاتی هەولێرە. ئەو گرتووخانە دەیان کەسی زنجیر و حەپس کردووە لە تاوانباریان بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ. بۆ ئەم مەبەستەش بەرنامەی ترافیک بە چیرۆکی گەنجێکی زیندانی کراو دەست پێ دەکات کە چیرۆکی ڕووداوەکەی بۆ ترافیک دەگێڕێتەوە. من تەمەنم 18 ساڵە، بەیانێکی زوو لە ماڵەوە هاتمە دەرەوە، سواری سیارەیەک بووم بەبێ مۆڵەتی ئاسایی ئینجازەم، سواری سیارەی بووم. لە ڕێی خۆم دەڕۆیشتم ئافرەتێک هاتە پێشم، کە هاتە پێشم منیش لێمدا، کە لێمدا دەم و دەست تەواو بوو، بەبێ مۆڵەتی شۆفێری سیارەکەم لێ خوڕی. من خۆم ئەوە تەسمیمی مەرکەزی کرد، هاتمە سجن، ئێستا ژیان لێرە بەسەر دەبەم. ئافرەتەکە دەم و دەست تەواو بوو، بەبێ ئینجازە سیارەم لێ خوڕی، کە لەو ئافرەتێشمدا بەبێ کە لێمدا تووشی ئەوە بیرچنۆ ئەوەی بووم. لەو چیرۆکە ئەوەمان بۆ دەردەکەوێت کە مۆڵەتی شۆفێری و هۆشیاری و پەروەردەی خێزان و وشیاری کۆمەڵگا لە بواری هاتوچۆ زۆر گرنگە. من داوام هەیە کەس بەبێ ئینجازە سەیارە لێ نەخوڕێ بێ مۆڵەت تووشی ئەو کارەسات و ئەوی نەبن. سزن نەبن کەس بەبێ ئینجازە سیارە لێ نەخۆ داوام هەیە تووشی هاتوچۆ وانە نەبن سجن ڕاست جێژی زۆر زۆر ناخۆشە داوا دەکەم کەس بەبێ مۆڵەتی شۆفێری سیارە لێ نەخوڕێ و بەبێ پرس دەستکاری سیارە نەکەن. بەبێ ئیزنی ماڵێ دەستکاری سەیارەم کرد. ڕۆیشتم نان بۆ ماڵەوە بێنم. ئەنی ئەوها بوو. خێزانەکەم زۆر دڵتەنگ بوون. زۆر زۆریان پێ ناخۆش بوو کە تووشێکی تووشی ئەو حادیسە بووم. زۆر زۆر پەشیمانم کە سەیارەم لێخوڕی بەبێ مۆڵەتی شۆفێری. دوای زیادبوونی ڕووداوەکانی هاتوچۆ، پۆلیسی هاتوچۆ بە هەماهەنگی وەزارەتی ناوخۆ لە ڕێگەی سیستمێکی نوێ کە بە سیستمی کۆری ناسراوە، دەستیان کرد بە تاقیکردنەوەی ئەو فێرخوازانەی کە دەیانەوێت ببن بە شۆفێر و بخرێنە سەر شەقام. ئیدی ڕۆژانە سەدان کەس سەردانی ئەو بەشە دەکەن، بەڵام بە ڕێژەیەکی زۆر ئەو فێرخوازانە لە تاقیکردنەوەکان لەو سیستمە دەرناچن، چونکە لەو سیستمە هیچ هاوکارییەک ناکرێت بۆ ئەوەی کەسێک بە زۆر بکرێت بە شۆفێر و بخرێتە سەر شەقام. وەکو یاسای 86 ی ساڵی 2004 کە تا ئێستا یاسایەکی کارپێکراوە لە هەرێمی کوردستان، ئەبێ ئەو کەسە لە ڕووی یاساییەوە تەمەنی تەواو کردبێ، بەڵام تەمەنەکان جیاوازن لە یەکێک بۆ یەکێکی تر، مەسەلەن لە جۆری مۆڵەتەکەیا ئەگەر هاتوو ئەو کەسە بیەوێت مۆڵەتی ماتۆرسکیل بەدەست بێنێ ئەبێ 16 ساڵی تەمەن تەواو کردبێ، یا مۆڵەتی تایبەت بەدەست بێنێ ئەبێ 18 ساڵی تەواو کردبێ و هەر کەسێکیش بیەوێت سەیارەیەکی بارهەڵگر یاخود لە جۆری گشتی مۆڵەتەکەی بەدەست بێنێ ئەبێ 20 ساڵی تەواو کردبێ، بەڵام بە تەنیا ئەو مەرجە بەس نییە، بەدەر لەوە ئەبێ پشکنینی پزیشکی بکات لە ڕووی تەندروستی و هەم لە ڕووی باری دەروونیەوە کەسەکە تەواو بێ. بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر بە بەراورد لەگەڵ هەر 17 پارێزگاکەی تری عێراق تا ڕادەیەک مۆڵەتەکەمان کامڵترە لەوانی تر یا گونجاوترە. بۆ؟ لەبەرئەوەی ئێمە ئێستا سیستەمێکی کۆری تەتبیقەکەین، ئەو سیستەمە لە کۆریاش ئەوە تەتبیقەکرێت. وە شتێکی کەش هەیە کە زۆر زۆر گرنگە هەمیشە ئێمە ئاماژەی پێدەین، جۆری تاقیکردنەوەکان لە دەستی کارمەندەکان یا ئەفسەرەکان نییە، ئەوە کۆمپیوتەر پێت پیشانەدا کە ئەو کەسە کەسێکی سەرکەوتووە یا سەرکەوتوو نییە، کاتێ تاقیکردنەوەی بۆ ئەنجامەدرێ ئەگەر هاتوو لە تاقیکردنەوەکە دەرنەچوو، ئێمە وەکو ئەفسەرەکانی هاتووچۆ یا ئەفسەرەکانی مۆڵەت حەقی ئەوەیان نییە بەو کەسە بڵێن دەرچووە یا دەرنەچووە، تەنها کۆمپیوتەر دیاریەکا، بۆ ئێمە ئەوە زۆر بابەتێکی باشە. دوو، هەموو ئەو خولانەی کە لەناو بازاڕ خەڵکە ئەیبینێت لەوێ لە سەحەیەکی بچووک کراوەیە لەسەر کەسەکە جێبەجێ بێت. ئۆتۆمبیلی ژمارە یەک، تکایە دەست پێ بکە. ئۆتۆمبیلی ژمارە 10، تکایە دەست پێ بکە. ئۆتۆمبیلی ژمارە 10، تکایە دەست پێ بکە. ئۆتۆمبیلی ژمارە یەک، دەربەست بە تاقیکردنەوە. مەرج نییە هەر کەسێک مۆڵەتێکی مۆڵەتێکی بەدەست هێنا ئیتر لەسەر شەقاموبان ئەو کەسە شۆفێرێکی تەواوە، نەخێر لە دوای بەدەستهێنانی مۆڵەتەک ئەگەر هاتوو پابەند نەبوو بە یاسا و رێنمایەکان کەواتە ئەو کەسە لایداوە وە هەر کاتێکیش لە یاسا لادا یا لە ڕێنمایەکان لادا کەواتە تۆ توشی سەرپێچی و توشی سزایەک ئەبی لە بەرامبەریشا توشی ڕووداوی هاتوچۆ ئەبی هەندێ جار ڕووداوەکان بەو شێوەیە کەونەوە خۆ شۆفێرێک تەواوە لە ڕووی لە ڕووی هەموو شتێکەوە لە ڕووی بەکارهێنانی ئۆتۆمبیلەکەیشت تەواوە بەڵام شۆفێری بەرامبەری خۆ مەرج نییە لەوانەیە ئەو مۆڵەتی نەبێ لەوانەیە ئەو شۆفێرێکی تەواو نەبێ. ئەوەی جێگای پرسیارە لە کاتێک بەشێک لە خەڵکی گلەیی لە سیستمی هاتوچۆ و ئەدای پۆلیس دەکەن کە بەرپرسیارن و کەموکوڕیان هەیە، بەڵام لە بەرامبەر ئەو گلەییەی خەڵک و تۆمەتبارکردنی هاتوچۆ کە بەرپرسیارە لەو دۆخەی کە شەقامەکان بووە بە گۆڕەپانی جەنگ لە ئەنجامی زۆری ڕووداوی هاتوچۆ. لێرە لەو بڕگەیەی ترافیک ئەوە نیشان دەدات کە بەشێک لە خەڵکی خۆیشی بەرپرسیارە و کەمتەرخەمە لە نەپاراستنی گیان و ماڵی خۆی. بە تەنها هاتوچۆ بەرپرسیار نییە لە نەهێشتنی ئەو جەنگە. بەڕاستی ئێمە سزایەکمان هەیە لە پاش سزاکەش پاشملەیەکمان هەیە بۆ ئەوانەی کە سەرپێچی سزا ئەدەن بەڵام لە یەک حاڵەتە ئەوانەی کە یاسا جەنابی دادوەر ئەدرێن ئەبنە مایەی گیان لەدەستدانی خەڵکێک یا نوقسانی لە لەشی کەسێکی ترە ئەو کاتە حاکم حەقی هەیە بە پێی یاسایەک بە پێی یاسا مدەیەکیان بۆ دیاریەکە مۆڵەتەکەیان سەحبەکات چونکە ئێمە لە یەکێ لێ لە مەرجەکانی بەدەستهێنانی مۆڵەتا باسمان لەوە کرد وتمان. مەرجە ئەو کەسە مۆڵەتی لێ سەحب نەکرابێتەوە، مۆڵەت کێ سەحبی ئەکاتەوە؟ بە یاسا لە ڕێگەی دادوەرەوە سەحب ئەکرێتەوە، بەڵام وەکو نیزام وەکو ستەمی پۆینتات نەخێر ئێمە ستەمی پۆینتاتمان نییە بتوانینەوە لەو کاتانەی کە کەسێک سەرپێچی ئەکا بەپێی ئەو یاسایەی لەبەردەستمانە بڕی غرامەی بۆ دیاری ئەکرێت تەنیا ئەو حاڵەتە نەبێت کە دادوەر بڕیاری لێ ئەدات. تەبعەن یەکەمەکەی لە دەرێ زۆر کەس پێت دەرێ هەرێک هەیە پێت دەرێ فشەیە هیچ نییە هەندێک هەیە دەرێ وەڵی زەحمەتە دەرناچی نەفەر هەیە یعنی تەترسێن دێ وەڵام بە ساڵ دەرنەچووم پێ دەرێ کورە چ نییە بەخوا دەرچی بێک دەقەی دەردەچی هیچ نییە هەر ئەوەندەیە یەک شناو درت دانایم دەرێ ئەم دەردەچم و داو دەردەچی سیستەمەکەش زۆر زۆر ئاسان تەبیعیە گەراجەکە پێر دەکات ڕەمپەکە دەچێت سەری و دێ و هەنی زۆر زۆر بەسیتە شتەکە یعنی شتەکە معقد نییە زۆر هیچ. زۆر بە سایەقەکان هەیە بە زۆر کوانە یان دەستی تێکدا ئارێتن و یان لێی دەشێوێ لێشێوان ڕوودەداتن ساقی دەبی ئەگەنا بە سیستەمە چی سەرکەوتوشە تا ڕادە خراپ نییە. ئەوڕۆکە ڕەمپەم هەبوو بەڵام لێ دەرنەچووم ئەجوازمەوە ڕقم دەبێت بزانین کاتەکەم و دیاریکەن کاتێک بێمەوە. دەرهێنانی مۆڵەت شوفێریم زۆر پێ باشە لەبەرئەوەی کاتێک کە تووشی ڕووداوی هاتوچۆ بی ئەگەر مۆڵەت شوفێریت نەبێت تووشی سزایەکی قورستر دەبیتن بۆیە ئەمڕۆ هاتم لە شاری لە هەولێر مۆڵەت شوفێری دەربینم و سیستەمێکی زۆر زۆر باشە ئێستا ئاسانکاریکیان زۆر کردی و پێشوەی کە بچی بۆ تاقیکردنەوە بە ڤیدیۆ پێت پیشان دەدەن کە چۆن بچی و تاقیکردنەوەکە بکەیت. خۆی ئیجازە نەبی مشکلەیە ئەو بێ ئیجازەی مەشاکلی لە دوایە ئێستا ئەگەر ئیجازە دەبی خوا بۆ ڕۆژ نەکە شتێک بی تو تاوانبار نابی لەبەرئەوەی ئیجازەت هەیە قانون دەتگرتەوە ئەگەر ئیجازە نەبی قانون ناتگرتەوە سوود لە قەباعەت گرانتر دەبێ. سیستەمی ئێستاش لەگەر سیستەمی کۆن فەرقیان زۆرە سیستەمی کۆن هی ئێستا گەلک گەلک باشترە لەگەر سیستەمی کۆن. ترافیک لە ڕێگەی ئەو مەفرەزەیە دیاردەیەک دەخاتە ڕوو کە جێگەی پرسیارە، ئەو دیاردەیەش لە نزیک بەڕێوبەرایەتی پێدانی مۆڵەتە. ئەو خەڵکەی کە دەچێت بۆ دەرهێنانی مۆڵەتەکە هێشتا بە شێوەیەکی یاسایی ڕێگەی پێنەدراوە بچێتە سەر شەقام و ئۆتۆمبێل لێبخوڕێت، کەچی بە ئۆتۆمبێلی خۆی دێت تاقیکردنەوە دەکات، کە بەشێکی زۆریان لە تاقیکردنەوەکان دەرناچن و چانسی مۆڵەتیان پێنادرێت، چونکە هێشتا وا کارامە نەبووە لە شۆفێری تا بخرێتە سەر شەقام. بەڵام دوای دەرنەچوون بە تەواوی فۆڕمی دەرنەچوون دەست دەکات بە شۆفێری و لە شەقام ئۆتۆمبێل لێدەخوڕێت. بۆیە پۆلیسی هاتوچۆ دەست دەکات بە هەڵمەتی سزادان و دەستبەسەرداگرتنی ئۆتۆمبێلەکان. وەسەکەش وەرنەگریەوە ژمارەی مۆڵەتەکە نەدەنێ ناتوانێت شوفێری بکەیت وایە بەڵام ئێستا تۆ ڕاستە کە تۆ کەمتەرخەمی شوفێری دەکەیت کە مادەم شوفێری دەکەی مەفروزە مۆڵەت هەبێت کە تا مۆڵەتەکە دەردێنن دەبێ یاخود بە تەکسی هاتوچۆ بکەیت یاخود بە وەسیلەی تر هاتوچۆ بکەیت تاکو مۆڵەتەکە دەردێنن. تازە دەست پێ دەکەی ئەی نازانی شوفێری بەبێ مۆڵەت قەدەغەیە؟ تۆ دەبێ هەتاکو ژمارەی وەستەکەش وەرەگریەوە بۆت نییە سەیارە لێ بخوڕی کە ژمارەی وەستەکەت وەرگرتەوە ئەو کاتە ئەتوانی شوفێری کرد بکەیت وای بەڕێز ئێستا تەنانەت تۆ تازە کوراسە وەرەگری کەواتە تۆ تازە شمولی ئەوە ئەەکەی کە کوراسە وەربگری کە کوراسەکەت وەرگرت ئەبێت چاوەڕێکەی تاکو ترایەکان تەواوەکەی بە قۆناغەکاندا تێپەڕی ئەو کاتە بۆت هەیە شوفێری بکەیت ئەگە ئەزیەت نەبی لێ بوەستە. بۆیە ئێمە ئێستا دەست بەسەر ئۆتۆمبیلەکە داگرین بۆ ئەوەی تاکو میسا مۆڵەتەکە دەردێنی ئەو کاتە بۆت هەیە شوفێری بکەیت باشە بەڕێز. دەیان شۆفێری نایاسایی و بێ مۆڵەت سزادران. دوای ئەو سزایە لە مەفرەزەکان بۆ سزادانی ئەو کەسانەی لە تاقیکردنەوەکان دەرنەچوونە شۆفێری دەکەن. ئەوکاتەت باش. باشی بەڕێزم. ئەوە خەتی هاتنە ئەوە خەتی چوونە. مۆڵەتەکەتم بدێ. تۆ کە شۆفێرێکی نازانی خەتی هاتن و خەتی چوون کامەیە؟ مۆڵەتت نییە؟ باشە تۆ چۆن بەبێ مۆڵەت سارە لێ دەخوڕی؟ چۆن بەبێ مۆڵەت؟ من پرسیاری ماڵەکەتم لێ نەکردی چۆن بەبێ مۆڵەت سارە لێ دەخوری؟ پشتێنەی دڵنیایش نەبەستیا فەرموو فەرموو لادە. برای بەڕێزم تۆ ئەزانێ بەپێی یاسا هەتاکو وەستەکەش وەرنەگریەوە ژمارە مۆڵەتەکە نەدەنێ ناتوانێت شوفێری بکەیت بۆ دێ شوفێری بکەیت تۆ ئێستا بەپێی یاسا تۆ کەمتەرخەمی و دەبێت دەست بەسەر ئۆتۆمبیلەکە تا بگرین بۆ ماوەیەکی کاتی تاکو مۆڵەت دەردێنی. تێبینی ئەو هاوڵاتیانەمان کردیە کە گلەیی دەکەن سیستەمەکە قورسە ئەمە ناڵێن هەندێک هەنگاوی هەیە ئاسانە هەندێک هەنگاویشی هەیە قورسە. قورسە لەوەیە تو شۆفێرێکی لێهاتوو دەربچی لەسەر شەقام ناکرێت تو هەندێک بابەتە زۆر گرنگە پەیوەندی بە ژیانی خەڵک هەیە تو بڕێ ئیهمالی دەکەم و تەنها ترایەکی ئاسان بی اختبارم پێ بکەی و لۆنی وەڕۆیەکەی مۆڵەتێک لەناو بەرکم دابنێن حتا مە تێبینیە و ملاحەزەشمان کردیە کەسانێک هەیە مۆڵەتەکەی تازە وەرگتووە فۆرمەکەی تازە وەرگتووە کەچی سیارەش لێ دەخوری کەچی سویجەکە ناو بەرچیتی تێبینیمان کردیە چەند جاریش لە کە دێت لە گەراج سیارەکە ڕادەگری بۆ خۆی جارێ مختبرە یعنی مۆڵەتی پێ نییە مختبرە هاتیە سیارەشی پێ سیارەی ڕێک پێچیش لێ اختبارەکەش دەکات ساقتیش دەبیتن یعنی گلەیەکەش دەکاتن بخۆی لە ڕێ لە ڕووی قانونی نابی ئەو شخصە هەتاکو مۆڵەتەکەی بەدەست دێنی نابی بە هیچ جۆرێک سیارە لێ بخوڕی. ئەو عوزرەیە ئەوە ئەبێ لەسەر سەقفەکەی دانێی کاکە یاسای ئەم وڵاتە ئەبێ لەسەر سەقفەکە داینی وەبی هاوڵاتی مادەم تۆ شوفێری تەکسی دەبی فەرمو ئەلێرە ڕایگرە و ئوجرەکە ئوجرەکەت فەرمو ئەلێرە ڕایگرە ئوجرەکەت بێنە سەر سەقفەکە ئینجا ئەڕۆی فەرمو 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 جانەکەم فەرمو جانەکەم مادەم تۆ شوفێری تەکسی ئەبێ ئوجرە لەسەر سەقفەکە داینی فەرمو یەک پرسیار دەکەم تۆ شوفێری تەکسی هاوڵاتیەک پێویستی بە تەکسی بێ لەسەر شۆستە وەستاوە چاوەڕێی تەکسی دەکا چۆن بزانی ئەوە تەکسیە؟ مۆڵەتت نییە چ حەقێک بە خۆت دەدەی کە ئۆتۆمبیل لێ بخوڕی؟ ئەوە هیچ پەیوەندی بە برا و بە ئەوە ئەوە نییە چۆن بەبێ مۆڵەتی شوفێری ئۆتۆمبیل لێ دەخوڕی؟ سەرەتا کە دێ خۆی پێشکەش دەکات بۆی فۆرم وەرگێت مستەمسەکاتیشی لازمە هەمووی لەلای بیتن وەکو باسمان کرد پێشتر نفوسە جنسیەیە کارتی زانیاریە فۆرمەکە وەردەگرێت پاش وەرگرتنی فۆرمەکە سەردانی لیسنەی پزیشکی دەکات بۆی بزانی ئایا شیاوە بۆ لێخوڕین یان خود نا کە گەڕاوە دێ امتحانی هێماکان دەکات لە دوای کە سەرکەوتنی هینا بەدەست لە هێماکان ئەویش تاقیکردنەوەیەکی تیوریە لەسەر وەڕقەیە مراجعەی هۆڵی کۆمپیوتەر دەکا بۆ ئەوەی ناوی خۆی تۆمارکە بۆ یەکەم ترا کە پێی دەڵێن ترای هەشت یاخود S ی ئینگلیزی کە دوایوی کە سەرکەوتنی بەدەستهێنا نمرەی 190 بەرەو سەرەوە دووبارە دەگەڕێتەوە هۆڵی کۆمپیوتەر بۆ ئەوەی ناوی خۆی تۆمارکە بۆ ترای دووەم کە پێی دەڵێن ڕەمپە یاخود L بە ئینگلیزیەکەی. باشترین سوود لەو سیستەمەدایە یەکسانیە بۆ هەموو هاوڵاتی فەرق بە دەوڵەمەند و فەقیر ناکات فەرق بە مەسئول و کوڕ هەژار ناکات لە بۆی سیستەمەکە ئەلکترۆنیە ئەلکترۆنەکە بە خۆی قەرار دەدات. نەک پۆلیسی هاتوچۆ کە لە شوێنەکەیە. 20 پرسیارە ئەوە بەشی یەکەم بەشی دووەم هێماکانتان هەیە دە پرسیارە. باشە خوشک و برایان تکایە هەردوولا جواب دەدەیەوە. لۆمان بەدیار کەتیە بە گوێرەی داتاکان لە ئێستا ڕێژەی حەوادس کەمتر بووە ڕووداوەکان کەمتر بووە پاش چەسپاندنی ئەو پرۆگرامەی ئەلکترۆنی لە 2012 تاکو ئێستا تێبینیمان کردیە ڕووداوەکان کەمتر بووە شۆفێر لێهاتووتر بووە یعنی ئێستا ناوەختی باڵەکان هەموو مەرجەکانی تێدایە لە بەسیترین بەسیترین نمونە قایش بەستینە traffic light ە شوێنی پەڕینەوەی ئەو شتانەی هەموو فێر دەکرێت لۆیە سوودی لێ دەبینی لە شەقام. سیستەمی کۆمپیوتەر لێرە بەکارهێنانی بۆ دەرهێنانی مۆڵەتی شۆفێری سیستەمێکی professional ە. ترسی خەڵک لەوەدایە کە تەنها سیستەمەکە کۆمپیوتەریە. ترسەکەی لەوەیدایە ترسەکەی لەوەیدایە کە بۆ نمونە وەکو جاران نییە بەڵام بە پێچەوانەوە چۆن بە پێچەوانەوە کە دەڵێم لە جاران باشترە باشەکەی لەوەدایە هیچ کەسێک دەسەڵاتی بەسەر ئەم سیستەمەدا نییە بۆ خۆی شۆفێر شۆفێری خۆی دەکا تاقیکردنەوەی خۆی دەکا. ئەگەر شۆفێرێکی سەرکەوتوو بێ و بە سەرکەوتووانە تاقیکردنەوەکانی ئەنجام بدا و نەتیجەیەکی باش بێنێ واتە دەربچێت، شۆفێرێکی کارامەی لێ دەرەچێت. professional ەکەی لەوەدایە سەرجەمی خطواتەکان و هەنگاوەکانی تێدایە ئەوەی ڕۆژانە بە شێوەیەکی پراکتیکی زانستی شۆفێر لەسەر شەقامەکان بەکاری دەهێنێ. وەکو پێم وتی دوو تاقیکردنەوەی تێدایە، تاقیکردنەوەی ژمارە هەشتی ئینگلیزی کە بە پیتی S ناسراوە لەگەڵ ڕەمپاکان. ترافیک لە ڕێگەی فێرخوازێک بەدواداچوون بۆ تەواوی سیستمی کۆری بۆ پێدانی مۆڵەت دەکات بۆ ئەوەی ئەو سیستمە و هەنگاو و سوودەکانی نیشان بدەین و بۆمان ڕوون بێتەوە بۆ ڕێژەی دەرنەچوون بەرزە. هیچ کارمەندێکی هاتوچۆ، هیچ ئەفسەرێکی بەڕێز لەگەڵ هیچ شۆفێرێکدا نییە کە لێرە تاقیکردنەوە بکات، مەبەستم لەگەڵیدا بوون ئەوەیە کە لە کاتی لێخوڕین و تاقیکردنەوەکەیدا لەگەڵی ناچێ سواری ئۆتۆمبێلەکە بێ، تەنها خۆی و شۆفێری خۆیەتی، خۆی و دەرئەنجامی ئەو شۆفێرەی کە لە ڕابردووە لێی زانیوە، زانیاری سەبارەتی بە هەیە، کەس پەیوەندی پێوە نییە، بۆ خۆی و ئەو خولەکانەی کە دانراوە بۆ تاقیکردنەوەکان ئەنجامی دەدات. پێم وایە پەروەردەی خێزانی دەورێکی زۆر سەرەکی و کاریگەری هەیە لە هەموو ڕوویەکی ژیانەوە. ئێستا ئەو بابەتی ئێمە باسی دەکەین مۆڵەتی شۆفێری و شۆفێری کردنە. ئەگەر خێزان دایک و باوکە یان وەلی ئەمر و سەرۆ خێزانێکە ڕێی پێنەدا بەو شێوەیە کە ئەمە دژی قانونە دژی یاسایە تۆ بەرەنگاری حکومەتێک دەبیەوە کە غێر قانونی دەکەیت. سواری سیارەی دەبی یەکەم جار قایش حیزامی دەبەستی دوایی برێکی دادەنێی کە گوتی تکایە دەست پێ بکە لە ناو سیارەکەی جێت لێ ئیعازت دەداتێ کە گوت تکایە دەست پێ بکە گوتمان دەدەی گێڕی دی قایش حیزام و برێکیش دادەنێی ئا لێرە دێی هێڵی پیادەمان هەیە پەڕینەوە خەت عبوری پێدەرێن ئەلێرە دەعامی پێشەوەی سیارەت گەیشتە باسی بینی ئەو دوو فسفۆڕەی ناوەڕاستی ئەو دوو فسفۆڕەی ئەلێرە بەیەک ئیستاپی ڕادەگری سێ سانیە ڕادەوەستی لەسەر ڕەمپەش ناوەڕاستی ڕەمپەکەی فسفۆڕی یەکەم و دووەم و سێمە دەعامی پێشەوەت گەیشتە فسفۆری سێم بەیەک ئیستاپی ڕاگرە ئەلێرانە کە لە لێژایی ڕەمپەی شۆڕ بێەوە دێی لە بۆ قەتعی بیستی یەکەم قەتعەی بیستی یەکەم دێتە پێشت نووسرایە 20 قەتعەی یەکەم ئەلێ دێ لە بۆ پارکینگ. ئەوەی کە گرنگە لە لامان تەنها شۆفێرێکی باش و کارامە دەربچێت مۆڵەتێکی شایستە وەربگرێت و پێش دەرهێنانی مۆڵەتەکەشی شۆفێری نەکات. چونکە کارەسات و ڕووداوی دڵتەزێنی لێ دەکەوێتەوە، ئەگەر خودا نەخواستەی نەبێتە هۆی لەدەستدانی گیانیش، بۆ خۆی تووشی مەحەتە و خەستەخانە و کۆمەڵێک ئەسبابی تر دەبێتەوە کە ڕەنگە ژیانی تاڵ بکا بۆ داهاتووش. ئۆتۆمبیلی ژمارە 23 دەرچوو. ئەمن ئێستاکە دەمویست کە تەمەنەکەم شمولی کرد لۆی ئیجازەی دەربینم قرارم دا بێم ئیجازەی دەرینم پاش ئەوەی هەوڵەماندبوونێکی زۆر چەند جار ساقیت بووم الحمدللە ئێستاکە توانیم سەرکەوتن بەدەست بینم. بەپێی ئاماری بەڕێوەبەرایەتی بەشی مۆڵەت لە هاتوچۆی هەولێر لە ماوەی یەک ڕۆژدا زیاتر لە 1850 کەس سەردانی ئەو بەشەیان کردووە بۆ دەرهێنانی مۆڵەتی شۆفێری. دوایین ئامار تا کۆتایی مانگی یازدەی ساڵی 2018 زیاتر لە 247 هەزار مۆڵەتی گشتی دەرهاتووە. هەروەها نزیکەی 240 هەزار مۆڵەتی تایبەتی دەرهاتووە بە ئۆتۆمبێلی گێرعادی و ئۆتۆماتیکەوە. لەو ژمارەیەش زیاتر لە 1472 خاوەن پێداویستی تایبەت مۆڵەتیان بۆ دەرهاتووە. بەهۆی سەرپێچی و سزای یاسایی زیاتر لە 1800 مۆڵەتیش لە دادگای هەولێر داواکاری و سکاڵایان لەسەرە بەهۆی سەرپێچی و ڕووداوی هاتوچۆ. لە کۆتاییدا بەرنامەی ترافیک ئەوە دەخاتە ڕوو کە پێویستە هەموو فێرخواز و شۆفێرێک هەست بە بەرپرسیاریەتی بکەن لە بەکارهێنانی شەقام و لێخوڕینی ئۆتۆمبێل، چونکە بە تەنها مۆڵەت دەرهێنان مانای ئەوە نییە کە تۆ ئیتر هەڵە ناکەیت و ڕووداو دروست ناکەیت، بەڵکو پێویستە ئاگاداری دەوروبەرت بیت، ڕەنگە شۆفێری بەرامبەرت زۆر کارامە نەبێت و تووشی ڕووداوت بکات، بۆیە ترافیک بە چیرۆکی ئەو گەنجە کۆتایی دێنێت کە زیندان چارەنووسی دەبێت لە ئەنجامی لێخوڕینی ئۆتۆمبێل بێ مۆڵەت. بۆ ئەوەی هیچ مرۆڤێک چارەنووسی بە چیرۆکی ئەو گەنجە نەگات، پێویستە پابەند بین بە یاسا و ڕێنماییەکان بۆ بنیادنانی کۆمەڵگەیەکی سەلامەت لە ڕووی هاتوچۆوە.